دارای کتێبفرۆش ناوێکی دیار لە کتێبخانەی کوردیدا کە زۆربەی خوێنەران و ڕۆشنبیرانی شاری سلێمانی سەروسەودایان لەگەڵیدا هەیە. ئەو ساڵانێکە لە ڕۆژنامەفرۆشییەوە دەستی پێ کردووە و ئێستاش خاوەنی یەکێک لە کتێبخانە گەورەکانی ئەم شارەیە. ئەو لە پاڵ خۆشەویستی بۆ کارەکەی، نیگەرانە لەوەی کە خوێندنەوە نەبۆتە کەلتوور لە کۆمەڵگەی کوردیدا. تەقریبین ئەوە بۆ 8 ساڵە چی ئەم شوێنەم هەیە وەکو شوێنێک کە بتوانم خزمەتی تیا بکەم، خزمەت بە خوێنەر بکەم. خوێندنەوە نەبۆتە کولتوورێک لە ناو کۆمەڵگای ئێمە، ئەویش بەهۆی تەئسیری بە ناو نوخبە و بە ناو خوێنەوارەکانی ئێمە کە نوخبە و خوێنەوار و نووسەرەکانی ئێمە گەورەترین تەئسیریان هەبووە لەسەرەوەی کە بارودۆخی کوردستان بەم ڕۆژە گەشتووە. لەگەڵ ئەوەی کتێبخانەی کوردی هەژار نییە لە سەرچاوەی کتێب، بەڵام کەمیی خوێنەری کورد وای کردووە ڕۆشنبیران بیر لە چەندین میکانیزمی جیاواز بکەنەوە بە مەبەستی هاندانی هاوڵاتیان بۆ خوێندنەوە. بە بۆنەی ڕۆژی جیهانیی کتێبیشەوە لە پارکی ئازادی لە شاری سلێمانی چەندین بەرهەم نمایش کراون کە خوێنەر دەتوانێت لەگەڵ ئەو بەرهەمانەی کە خوێندوویەتیەوە ئاڵوگۆڕیان بکات. ڕێکخەرانیش دەڵێن ئامانجیانە لەو ڕێگەیەوە کتێب و خوێنەر لەگەڵ یەکتر ئاشت بکەنەوە. من پێم وایە ئەم پرۆژە و دەیان پرۆژەی تر پێویستی و زەرورەکی هەنووکەیین بۆ ئەوەی ئێمە بتوانین جارێکی تر گەنجەکانمان focus بخەینە سەر گەنجەکانمان، لەبەرئەوەی ئێستا چینی گەنجمان، ئەو تەبەقەی گەنج بەڕاستی دوور کەوتۆتەوە لە مەسەلەی خوێندنەوە یان خۆ ڕۆشنبیرکردن. ئێمە وەکو لیژنەی ئامادەکاری ئەم پرۆژەیە، پرۆژەکەمان ناوی کتێبێک بێنە و کتێبێک ببە. وەکو ئەیبینن پێشوازیەکی باشی لێ ئەکرێ، ئەمە وەکو سەرەتایەکە، وەکو هاندانێکە بۆ ئەوەی کە گەنجان و خوێنەر ئاش بکەینەوە لەگەڵ کتێبا. دارای کتێب فرۆشیش بۆ هاندانی هاوڵاتیان بۆ خوێندنەوە، بە تایبەتیش گەنجان و خوێندکاران، ڕێگەیەکی تایبەت بە خۆی گرتۆتە بەر، کە بریتییە لە دابینکردنی بەشێکی سەرەکی لە کتێبخانەکەی تایبەت بە خواستن، کە لێرە خوێنەر دەتوانێت لە جیاتی کڕین بە خواستن کتێب ببات و پاش خوێندنەوە بیگەڕێنێتەوە بۆ کتێبخانەکە، ئەمەش وای کردووە کتێبخانەکەی دارا جیاواز بێت لە کتێبخانەکانی تر. وەکو کتێبفرۆشێک هاتووم بەشێکی خواستنم دروست کردووە لە کتێبخانەکەما، هەدەفەکەم ئەوەیە ئەمڕۆ تەلەبە سەرچاوەی دەست ناکەوێت و ئیمکانیەتیشی نییە بۆ بەحسێک 10 کتێب کڕێ، 15 کتێب کڕێ، من لێرە هاتووم بەپێی توانای خۆم بەشی خواستنم دروست کردووە بۆ هاوکاری کردنی تەلەبە. کێ هەیە لە کوردستانی عێراقا کتێب با بە خواستن بە تەلەبە و بە delivery ش بۆی بنێرێ ئەمە هەدەفی خزمەت کردنە. هەرچەندە ڕۆشنبیران پێیان وایە پێشکەوتنی تەکنەلۆژیا بە یەکێک لە هۆکارەکانی لاوازی خوێندنەوە دادەنرێت، ئەمە لە پاڵ دەیان هۆکاری تر، بەڵام سەرەڕای ئەوەش چەندین کتێبخانە لە شاری سلێمانیدا بوونیان هەیە. سنوور کەریم، دەنگی ئەمەریکا، سلێمانی.